جێ دڵگرانی و نیگەرانیەئێرە و لەوێ ئەبیستین لە هەندێک موسڵمان و هەندێک بەناو موسڵمان کە بە حسااب خۆی موسڵمانەزانێ لەجیاتی باسی گەورەی و جوود و جهااد و تێکۆشانی هاوەڵان و سەحابەکانکە ئەچێ ئەگەر ڕێ بەدوای کە مکوری و نقصسانیەکانی ئەوانە کەەوەکو مرۆڤ ئەگەر لە ژیانیا جارێک یا چەند جارێک هەڵەیەکی کردبێ یا گوناەیەی کردبێ یا نقصسانێکی بوو بێ ئەچێ ئەیکا بە منێتا خۆشەی دەمی خۆی و لەناو خەڵکاڵێ ئەوە سەحابش ئەوە نیە ئەوانش هەڵاان هەیە و ئەوانش گوناانێ ئەمە زڵمە ئەمە ناحەقیە چونکە بەڕاستی زانایان و ولەمایانی عخیدە فەرمووییانە ئەختتا وهوموە مەساوی وهوم مەغموڕتون فیبیهاری جوودیهیم مۆجیهادی هیموە حەسەناتی هیم واتە هەڵەو کەم و کوڕی هاوڕیان و سەحابەکان ئەگەر هەیان بێ ئەوە نەکەمە داپۆشراوە نوقم بووە لە ناو دەریای جوودێ کۆشان و هەوڵ و مانددو نەبوونی ئەوانە دەبەرەوە زۆر خەرە ئێمە ئاگامان لە خۆمان نەبێ زمانمان بەکاربیێنین، هو باسكدني كدني نقصاني وكموكوري هذا ركاني في أغمال. صلى الله عليه وسلم كأوان خوائقه جل جلاله لأيما باشترأها الناس كشي وصفي كا فرمي لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى بحان فای گەورا ئە فەرمەیە ئەوانی کە لە سەرەتایی ئیسلامەوە ئمانیان هێناوە ماڵیان بەخشیوە ڕۆحیان بەەخشیوە کااتیان بەخشیوە داعوایان کردووە لە پلو مکانت و مقام و ئەجررا وە ئەو کەسانە نین کە لە دوای نسر و سەرکەوتن ئیمانیان هێنا و هەولیان داوە ێڕاستە قس لە سەسە وایە.